تیایە، مێزی تیایە، چەند کەسێکی تیایە دانیشتوون، هەر یەکەی پەڕەی یانی هیچ عیلاقەیەکی پێ نیە، بەس مناڵەکە ڕسمەکە بۆ شکڵەی بینێ. ئینجا وردە وردە لەم پارچە بچکۆلەیەوە یەت بۆ پارچەکانی کە دوایەوە کە هەمووی بەیەکەوە نایەوانێ، ئەو کاتە تێ ئەگا کە ئەمە ژوورێکی گفتوگۆکردنە یا ژوورێکی ئیجتیماعاتە. ڕێش ئەیات جاری وا ڕووشی یاوە کە مناڵەکە شوێنێکی بینیوە تایبەت بە ئاهەنگ، تایبەت بێ بە ئاهەنگ، بەس ئەگەر هەر هەمان مناڵ خۆی کردووە بە ژوورا، لەو کاتەیە ئاهەنگی تیا نەبێت، بەس لەو کاتەیە دانیشتنی ئاوا کۆبوونەوەیەکی تیا بێت، ئەو هەر بە حاڵەکەی جاران نیەکات. ئەگەر لێی بپرسی چییە لێ سەر ئەو ژوورەیە، ئەڵێ ئاهەنگی تیایە. یانی ئەو دەقا و دەق شتەکە لە مێشکیا بەو شکڵە وەری گرتووە. ئەجا مناڵی ئۆتیزم ئەمە کێشەکەیەتی کە ئەو بەو شێوەیە شتەکانە بینێت و توانایشی نییە. توانای نییە ئەوەی کە تۆ مناڵێک بەری لەگەڵ خۆتا بۆ سینەما، توانای ئەوەی نییە مناڵێک بەری شانۆگەرییەکی پێ ببینی، توانای ئەوەی نییە. بۆ؟ چونکە ئەو ناتوانێت شتەکان تۆ بە یەکەوە ئەیبینی، بەس ئەو ناتوانێت شتەکان بە یەکەوە ببینێت، پارچە پارچە و بە یەک یەک، لەوانەیە کوشتەیەکی بچکۆلە و جاری وا لێشی ونەبێ، یانی جاری وا یەکێک بەشەکان ونەبێ کە ونیش بوو توانای ئەوەی نییە کە بگەڕێتەوە سەری. سەیرکە لەم حاڵەتە پارچەکان بەم شکڵەیەتە ناو مێشکەوە نییە. لای کەسی ئاسایی وەکو جاری پێشووش باسم کرد یەکەم کەڕەت هەمووی ئەچێ بۆ جێگەی خۆی، هەموو شتەکان ئەڕوا بۆ لای خۆی و ئیشی پێکات، جوابانەوەیە بێڵێ ئەوەیە ئەوەیە وام کرد ئەڕۆم بۆ ئەوێ شتەکانی چێ بکەم. بەس لای کەسێکی ئۆتیزم بەم شکڵە ئەکرێتەوە، هیچی ناچێ بۆ جێگەی خۆی و هەمووشی لە جێگەی خۆی ئەمێنێتەوە، وانیە کە لە جێگەی خۆشی مایەوە کاری پێ نەکرد تەواو ئەڕۆ. ڕۆژانە ئێمە لە خەڵک شتە بیستین و کۆنتاگەکەین، شتە بینین، بۆ نەکەین، ئەمانە هەمووی شتە گرنگەکان وەرەگرین و ئەو شتانەی کە گرنگ نییە ئەیخەینە مێشکمانەوە، باسیشم کرد لە یەکەم کەرتا، ئەیخەینە مێشکمانەوە بۆی کە جاریش کە گەر پێویستمان بوو بینینەوە لای ناو مێشکمان و جاریش کە قسەی پێ بکەین. بەس بەلای ئۆتیزمێکەوە ئەم شتانە هەمووی گرنگ بێ گرنگ نەبێت، کاتێکی درێژخایەنی ئەوێ کاتێکی کورتی ئەوێت، پێویستمە پێویستم نییە، هەمووی وەکو خۆی وەرەگرێ و کۆیان ئەکاتەوە لە مێشکیا و بەبێ ئەوەی کە هیچی شیکاری بۆ بکات. ئەمە فلیمێکە کە چۆن ئەو شتەکان بە پارچە پارچە بینێت. یعنی کەسێک لای دروست بوو کە ئەمە بازاڕێکە، حەدیقەیەکە یا شوێنێکە، کەس هیچی لا دروست بوو؟ هەمووی تێکەڵ و پێکەڵ و هەمووشی بەو شکڵە وەریەگرێ، بەو پارچە پارچەییە. دەی تۆ وەرە ئەم هەموو پارچەیە کاچێتە مێشکێوانیە چۆن جیای کاتەوە؟ ئەمەیە کێشەکە کە زۆر جار ڕێ من لە ئۆتیزم تێناگەم. ئەمە حاڵەتی ئۆتیزم. جا وەرە تۆ بزانە تا ئەم هەموو پارچەیە بە یەکێوە نێتەوە یا تۆ هەموو پارچەیە تا جیای ئەکاتەوە لە پارچەیەک ونەبێت کە منیش بوو تەواو ئیشەکەت، یعنی واز دایتر هەموو مەوزوعەکانی کە بەلا. لە لای لەسەر ئەم بنکەی پێکەوە بەستنە بە فعلی لێرە شتەکان شت دەکەین. هینێکم هێناوە لە خۆما پوزەڵێکە دوایی دوو کەس دوو کەس ئەگەر توانیمان لێرە ئەیکەین. بزانە بۆ پێکەوەنانەی چەند پارچەیەک کە پارچەکانیشی گەورەیە، بزانە بۆ پێکەوەنانی چەند پارچەیەک کە بدەوە ڕسمێکی کامل یا ڕسمێکی ئێستا بە دیوارەکە وازراوە، ئەگەر کامل دروستی کەیتەوە بزانە بۆ کەسێکی ئاسایی کە تۆ هیچ شتێکت نییە بزانە چەندی پێچێت. جارێ چارەکێکی پێچێت، جارێ 20 دقەیەکی پێچێت، نیو سەعاتێکی پێچێت. ئەمە پارچەکان گەورەیە، بەس ئەگەر پارچەکە بچووک بوو لە سەعات و نیو دوو سەعات زیاترێ پێچێت. جاورە ئەو هەموو بەو شکڵە بچووکەی بینێت 2000 پارچە 1000 پارچە جاریش کە بێکیەوە بنێیتەوە زۆر دەبێت. هەر ئەوەشەکە زۆر جار بیستومان و ئەیژڵێن و وایشە کاڵێکە لەگەڵ ئۆتیزمێکە قسەت کرد یا پرسیارێکت لێکرد بۆ سەتا چەند سانیەک بۆ سەتا جوابەکە دەیات و یەکسەر داوە و هەمەکە وەری گرتووە. بۆ چونکە ئەو ئەبێ بەو پرسیارێک کە تۆ کردووتە، ئەوەی کە لێرە بینیمان ئەو پرسیارە هەمووی بە جوانی بنێتەوە بەیەکەوە کە لە تۆی وەرگرتووە پارچە پارچە کە وەری گرتەوە کاتە توانێ وەڵامی باتەوە، بەس کە نەیتوانی ئەوەی تر لێی ونەبێت لە پارچەکان نامێنێت. ئەم تاکو ئەو خوشکە ئەوەی تەنیشتی ئەم دانەیەم بە ئێوە تاکو ئەوە با بڕوان ڕسمە لێشۆ دەست پێکەین، بەس دوای حەزەکەم کولی یەکێکتان بزانین باسی چی کرد. بەس ئەوەی کە تۆ ئەیبینی بەو شکڵە ناتوانانی یەکسەر بڵێ ئەمە شوێنێکی دانیشتن، ئەوەی مشکلەکە. یا جاری وایە تۆ لەبڕ ئەم شوێنە ئەبینی یا ئەم تەرکیزی لەسەر ئەمە ئەبێ، یان تەرکیزی بۆ کامل ئیشەکە ناچێت، لەبەرەوە بەو شکڵەی بینی کە ئێستا بینی. یعنی هەستان لە بۆی گۆرەکەی کە بەکارمان هێنایە یا بەم شکڵە هەستەکەن بەوەی کە ئێسەی کە ئۆتیزم ئابم بەم شێوەیە شتەکانە بینێت. تۆ کە لەم بەرەو دانیشتوێن بەرەو خۆی ئەبینی، هەمووتان تۆ دانیشتوون بەسەرکەی بۆ گۆرەی کە بەکارت هێنا تاک تاک زەلامەکانە بینی، یعنی ئەو نابینی کە هەمووی وەکو یەک بە یەکەوە چۆن دانیشتوون. ئەمە بینینی ئۆتیزمێکە کە بۆ شتەکان ئەچێت. جاوەرە ئۆتیزمێکە لەسەر کاکە دوێنێی نووسەر، بابی نووسەرەوە، ئۆتیزمێکە لاپەڕەیەکی بەیتێ، لاپەڕەیەکی بەیتێ ئەو هەموو وشەیە بە یەکەوە بیخاتە مێشکێوە و جاری بۆ دووجار وشەکان بنێتەوە بە یەکەوانێ، یعنی بزانە چەند وشەی لێ ئەچڕێ کە ناتوانێت بەیەکەوە بنێتەوە. دووهەم وەرە لە هەمان کاتە ماوەی بەرێ بڵێ ئەو لاپەڕەیەکی خوێنتەوە باسی چیەکە، ناتوانێت پێ بڵێ باسی چیەکە، بۆ چونکە لەبەرەوەی ناتوانێت شتەکان بەیەکەوە بنێتەوە، نەیتوانی کە بەباشی لێی تێبگات. وە ملاحەزەیشیان کردووە ئۆتیزمێک کە لاپەڕەیەکی ئەیتێ ئەڕوا ڕوای خوێنێتەوانێ بۆ شکڵەی خۆی خوێنتەوە، بەس چی لەلای ئەمێنێتەوە زیاتر؟ ئاخر دێری لاپەڕەکە لە مێشکە ئەمێنێتەوە، ئەتوانێ بڵێ ئەوەم بینیوە، ئەوەم خوێنۆتەوە. یعنی ئاخر دێڕەکە چه عیلاقەیەکی هەیە بە ناوەڕۆکی نووسینەکەەوە؟ هیچ شتێک. کەواتە ئەوەیە کە ناتوانێت جوابت باتەوە، ناتوانێت گفتوگۆ لەگەڵاکە، ناتوانێت لەسەر شتەکە قسە لەگەڵکە، لەبەرەوە پەناباتە بەرچی یا تووڕەبوون یا ڕاکردن یا ئەوەی کە ئەچێتە شوێنێکەوانێ بە تەنیا و پەناباتەوە بەر تەنیایەکەی. ئیشەکەی ئێمە چییە؟ ئیشەکەی ئێمە چییە؟ ئیشەکەی ئێمە ئەوەیە کە ئەو هەموو پارچە پارچەیە لە مێشکیا، ئێمە بۆی چی لێ بکەین؟ بینێینەوە بەیەکەوە. وەکو دوێنێ کە دانیشتین پارچە پارچەی ڕەسمەکانمان، ئەم بەڕێزانە ئێستا لەسەروش باسم کرد، ئەم بەڕێزان باسی چیان کردبوو؟ میوەکان کە لە عەسارانەی تۆ، من و تۆ یەکسەر ئەچینە بەردەمی عەسارەکە و میوەکەی تێکەین و تەواو یەک عەمەلیەتە. بەس تۆ ئەو هەموو ڕەسمەی کە ئەمان بەکاریان هێنا، ئێمە جاریشکە چیەکەینەوە بۆ جسمەکە؟ وردە وردە لە ڕێی ئەم مەجموعە ڕەسمەوانەی کە لە مێشکی خوایەتی بۆی نێنەوە بەیەکەوە، فێری ئەکەین پارچە پارچە بڕوا لەگەڵیانە تا گاتە چی؟ تا گاتەوەی کە فەرداقەکە تێکا و ئەیخواتەوە، ئیتر فێر ئەبێ. یانی ئیتر پێویستی بەو شتانە نابێ. کەواتە ئێمە شتێکی باشمان کرد کە مناڵەکەمان فێر کرد، ئەویش وەکو من و تۆ میوەکان بگرێ بە دەستیەوە، بچێ بیشواتەوە، بیکاتە عەسارەکەوە و پەرداخەکە بەرێ و بیخواتەوە. یانی ئەمە گرنگەکەی پەیبەستنەوە بە بنکەی پێکەوە بەستنەوەکە. ئێمە وا ئەکەین بۆ ئەو ئۆتیزمە شتەکانی بۆ چی بکەینەوانێ، ئەو پارچە پارچەیە جاریش کە بۆی کۆکەینەوە و بۆی بکەینەوە بەو شێوەی کە من تۆ ئەیبینی، بۆی ئەویش بیبینی، بۆی ئەویش لێی تێبگات. ئەوە بوو کە دوێنێ تۆ سێکە هەر بۆ بە بەسیتی ئەو شتەکانتانە کە جاری وا 6 ڕەسمتان بەکارهێنا، 7 ڕەسمتان بە ئەی تۆ چی لە مەوزوعێکەکەی کە 30 ڕەسمی ئەوێت، چی لە مەوزوعێکەکەی کە 30 ڕەسمی ئەوێت، چی لە حیاتی ئۆتیزمێکەکەی کە لە بانی و هەڵەسێ تاکو ئێوارە زیاد لە 3000 پارچە ئەنێتەوە بەیەکەوە. کامان وەڵا ئەگەر من و تۆ بهاتینا پیان گوتینا لەبانەوە کە هەڵسی تا ئێوارە ئەبێ ئەمانە تەنفیز کەین، وەڵای لەو باوەڕم لە نیوە تاقەتمان ناما وازمان. یعنی ئەمە کێشە سەرەکیەکەی لە لای ئۆتیزم کە ئەم سێ تیۆری ژیریە کە من و تۆ نایبینی، کە من و تۆ نایبینی. بەس ئێمە چی ئەکەین؟ هەوڵین ورد ورد بچینە ناو ئۆتیزمەکە کە بیبینین، وەکو ئەو ڕسمانی بەکارتان هێنا، وەکو ئەم ڕسمی کە ئیسە سەیرتان کرد. یعنی چەند ناخۆشە تۆ سەیری ئەو لاپەڕێت کرد بەڵام نەوزانی باسی چییەکە، بۆ چونکە تۆش بە پارچە پارچە وەرگری. یعنی دەوەرت بۆ پارچانە بنێرەوە بەیەکەوانێ بزانم کامتان گەیشتە ئەوەی کە بڵێ من لەم ڕسمێک کە بینیم ئەوە بوو یەکسەر. کەستان نەبوو. تا ئێرە لێی تێ ئەگەن لە بنکەی پێکەوە بەستنا زۆر گرنگە بەڕاستی، چونکە ئەم سێ تیۆری ژیریە بە تەواوەتی وەرگریت و کاری پێ بکەیت هیچ کێشەیەکت نابێت لەگەڵ ئۆتیزما، چونکە تۆ خاڵ بە خاڵ، خاڵ بە خاڵ ئەیگری بزانی ئایا دوایش ڕاهێنانەکەین لە کۆتایی دەرسەکەیە خاڵ بە خاڵ سەیرەکەی بزانم ئایا ئەم مناڵە بۆ ناتوانێت قەیتانەکەی ببەستێتەوە، ئەم مناڵە بۆ ناتوانێت بێ لەگەڵما کەیبم بۆ سەیرکردنی فیلم، ئەم مناڵە بۆ ناتوانێت بێ لەگەڵما شتەکانی دەرەوە بینێ. ئەمەیە مەوزوعەکەوە ناتوانێت ڕەبتەکە بدۆزێت و ناتوانێت بە یەکیانە بینێتەوە. لەبەرەوەی بەم ئیشانەمان کرد ئاسانکاری بۆ مناڵەکەکەین و مناڵەکەش ناڵێم لە ساسە بەس وای لێکەین کە بتوانێت لەویش وەکو من و تۆ قسە لەسەر شتەکان بکا و لە شتەکان تێ بکات.